بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت کۆتا ڕۆژی هەفتە لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوانێ و تاوتوی بابەتێکی ترەکەین ئەگەرچی خولەکان بۆستن ئەگەرچی یانەکان بۆستن لە یاریکردن بەڵام شیکاری وەرزشی و بەندە هەوڵ دەدەم هەمیشە لە خزمەتتانە بەردەوام بم بۆی کە بابەتێکی نوێ یاخود مشتومڕێکی نوێی ناو میدیاکاران یا ناو هاندەران یا ناو کۆمێنتی خەڵکی وەڵام بدەینەوانێ وە زانیارێکی دروستیان پێ بگەینین بۆی کە ئەگەر مەبەستیان بێ لێمان وەرگرن بۆی کە جارێکی تر چوونە بابی و مناقەشانە بە شێوەیەکی جوان و بە شێوەیەکی لێزانانە مناقەشەی بکەن ئەگەر لێشیان وەرنەگرتینەوەیان بۆ خۆیان ئەمێنێتەوانێ و با بۆ خۆیان هەر لەو دۆخەی خۆیان بمێنەوە لەوەی کە بارودۆخەکە دەگوزەرێت. تەبعەن شەوی ڕابردوو پۆستێکم کرد لە پەیجەکەم سەبارەت بە بارودۆخی یانەی ئیشبیلیە و گرێبەستکردنی لە مێرکاتۆی ئەم ساڵە کە ئیشبیلیە تقریبا بووە گەورەترین قوربانی لە نێو یانەکانی لالیگایە لەبەرەوەی بەپێی سەقفی موچە و تەقدیمکردن لەوەی کە تەقدیمی کردووە ئیشبیلیە و بەپێی ناونووسکردن لە ڕێکخراوی لالیگا ئیشبیلیا نەک یاسای یەک بە یەک، نەک یاسای دوو بە یەک، بەڵکو یاسای 4 بە 1 شمولی دەکا، کە ئەمەش قورسترین دۆخە بۆ یانەیەک کە بتوانێ مامەڵە بکا، ئەمە سەرڕای ئەو مێژووە گەورەی ئیشبیلیە کە هەیەتی لە جامی شا و لە سوپەری ئەوروپی کە بردوێتیەوە لە جامی یەکێتی ئەوروپای پێشوو و یۆروپالیگ کە هەموو ئەم نازناوانەی دەستەبەری کردووە هەمووی ئەم یانەی کردووەتە یانەیەکی مێژووی کە خاوەنی زۆرترین نازناوی پاڵەوانێتی ئەوروپالیگە کە دووەم پاڵەوانێتی گەورەی کیشوەری ئەوروپایە لە دوای پاڵەوانێتی چامپیۆنزلیگەوانێ بەڵام بەهۆی ئەم یاسایانەی ڕێکخراوی لالیگاوە بۆی ئەوەی کە ئەم یاسایە بە سەرەموانە تەطبیق ئەکرێ بووە بە قوربانیکی گەورە و ئەمساڵ یاسای 4 بە 1 شمولی کردووە. پرسیارگەلێکی زۆرە ئێمە هەموو هەفتەی ڕووبەڕوومان دەبێتەوانێ لە ماوەی ڕابردوو هاندەرانی بەرشەلۆنە بەردەوام وەڵا ئەمە خولەکەی تیباسە و ئەمە بۆ ڕیاڵ مەدرید واکە و ئەمە بۆ واکە و ئەمە ئەوەیە نێو ئەوە بە لە وەرزی ڕابردوو شەوانێ کەناڵی ڕیاڵ مەدرید کەوتوونەتە تاوانبارکردنی تیباز و کەوتوونەتە جنێو فرۆشتن بە تیباز و کەوتوونەتە سەرزەنشتکردنی تیباز و ئەمساڵیشی لەسەر بێ کەناڵی ڕیاڵ مەدرید هەر خەریکە و هەر هاتووریایەتی و ئەوەتا ئاماژە بەوە کرێ کارفاخاڵ لە دوامین لێدوانیا باسی حاڵەتی لێدانە سزاکان ئەکا لە خۆی یەعنی هێندە ناشرینی هێندە شتەکانی ئەم خولە بچووکەکان گەورە ئەکرێ هێندە بەرەو ناشرینی ئەبرێ من چەند جار لە چەند بەرنامە بۆم باس کردوون ئێمە لەم ڕووداوانە خراپترمان لە پریمەرلیگ هەیە لەم ڕووداوانە خراپترمان لە خولی ئیتالیە بەڵام بۆی کە ئابڕوویەکی جوان بن بە خولەکەیان بۆی کە شتەکان لە یاد کەن بۆی کە جارێک تر دووپاتی کەنەوە مادام مرۆڤ یاری بەڕێوە با مرۆڤ قابیل ئەڵەکردنە نایەن ئەم شتانە گەورەکەن بەڵام بەداخەوە لە ئیسپانیا بەم جۆرە نییە. من ئەمڕۆ زۆر بە ڕاشکاوانە دەمێ وەڵامی ئەو پرسیارە بەموانێ ئایا بەرشەلۆنە ڕاستەکەن لەوەی کە تیباس تاوانبارەکەن بەوەی کە هاوکاری ڕیاڵ مەدرید دەکا یاخود یانەی ڕیاڵ مەدرید و کەناڵی ڕیاڵ مەدرید ڕاستەکا بەوەی حەکەمەکانی ئیسپانیا و بە کەیسی نیگێرا و بەمانە ئەم تۆمەتبارەکەن و ئەو تاوانبارەکەن و دەڵێن لایەنگری بەرشەلۆنە ئەکرێ و دوامینیشیان کە لە یاری ڕایۆ ڤالیکانۆیا کە ڤار کوژا بۆوانێ هاوار هاتووریای وایان ناوەتەوانێ کە ئێوە ئەم کارەتان کردووە لەبەر بەرشەلۆنە و بۆ ئەوە و بۆ ئەوە. بزانین کامیان ڕاستن بەرشەلۆنە لەسەر حەقە یا ڕیاڵ مەدرید لەسەر حەقە یا هەردووکیان؟ زۆر بە وازحی پێ بڵێم هەردووکیان درۆکەن دوو ڕووی یەک دراون و شەریکە بەشن لەگەڵ تیباسە ویانەکانی دیکە قوربانین لە خولی ئیسپانیا چونکە ئێمە هەر قسە ئەکەین ناین بەڵگە و داتا و زانیارەکان بخەینە ڕوو لەوەی کە ڕوونی بکەینەوە بۆ بینەر. بەشێک لە هاوڕێیانمان لە ماوەی ڕابردوو لەسەر مەوزوعی بەرشەلۆنە قسەیان کرد لەسەر ئەم کێشە دارایی بەو خوایە ئەو قسانەی کردیان هەر فڕ و ئاگایان لە مەوزوعەکە هەر نەبوو. قسەیەکی بازاڕی قسەیەکە یەک جوملەی موفیدی تیا نەبوو کە تایبەت بێ بە کێشەکە یعنی هیچ شتێکیان ئاگادار نەبوون تەنها ئەوەیە دەبیسترێ لەوەی کە بەرشۆنە کێشەی هەیە هاتووە لەمە بەیانەکاتەوە. من ئەمڕۆ هەوڵ دەدەم وەڵامی ئەو پرسیارە بدەمەوانێ و هەوڵ دەدەم کە زانیاریی تەندروست بم بە ئێوەی خۆشەویست بۆی کە بزانن کە بزانین کێ لەسەر حەقە. کێ وەرگین کە وەکو پێشم وتی لە قابلیەتی بەڕێوەچوونی حەکەمەکانە پێشتر پێشتری پێ وتون ناوبژیوان مرۆڤە مرۆڤ قابیلی هەڵەکردنە جگە لەوەش هەموو کەسێک کە وەرزشەکە هاندەرە منێک شیکاریەکەم لێرە حەق بە خۆم نایەم تۆ بە لاڕێیا بەرم بۆ تیپەی کە خۆم خۆشمە بەڵام بەدەر لەم شاشەیە من هاندەرم لە تۆپی پێیە بەدەر لەم شاشەیە من حەزێکم بۆ هەیە کە لە خولی ئیسپانی تیپێک پاڵەوان بێ حەزێکم بۆ هەیە کە لە خولی ئەڵمانی تیپێک پاڵەوان بێ حەزێکم بۆ هەیە لە ئینگلتەرا تیپێ پاڵەوان بێ حەزم بەوەیە لە ئیتالیا تیپێک پاڵەوان بێ حەزم لەوەیە لە مۆندیالا تیپێک پاڵەوان بێ. لەبەرئەوەی ناکرێ من لە چوارچێوەی وەرزشا بم و قسەی لەسەر بکەم و موتابەعەی بکەم بەڵام موحیبەت و خۆشەویستیم بۆ تیپێ نەبێ. نەوەڵا من زۆر بە ڕاستگۆیانە پێتەڵێم لە هەر خولێک حەزەکەم تیپێک پاڵەوان بێ. ساڵانی ڕابردوو تا کارلۆ ئەنشلۆتی ڕانێری ڕیاڵ مەدرید بووە حەزم کردووە ڕیاڵ مەدرید پاڵەوان بێ، ئێستا حەز پڕ بە دڵ حەزەکەم ئەتلەتیکۆ مەدرید پاڵەوانی خول بێ، بەڵام نایەم بەر لا ڕێبردنا بۆ بکەم و ناشیەم هەڵخەڵەتاندنێ بۆ بکەم و مجامەلەشت ناکەم حەقەکەت بۆ باسەکەم. سەرەتا کە دەست پێکەم باسی ڕێکخراوی لالیگات بۆ بکەم. ڕێکخراوی لالیگا ڕێکخراوێکە یاخود دامەزراوەیەکە بۆ بەڕێوەبردنی یارییەکانی خولی ئیسپانی لە چوارچێوەی ناوی ڕێکخراوی لالیگایە و لە هەمان کاتدا خولی پلە دووی ئیسپانیا کە پێی وترێ خولی سکۆندا کە بەم شێوەیە بەڕێوەچێ. با بزانین ئەم ڕێکخراوە لە چیەوە دامەزراوە؟ ئەم ڕێکخراوە چییە؟ ئایا وەکو یەکێتی تۆپی کوردستانە؟ هەموو ئەندامەکانی یەکێتی و پارتین؟ کۆمەڵ و گۆڕان و ئەم و ئەو و ئەو و ئەو ئەندامیان تیا نییە؟ وەکو لیژنەی ئۆڵۆمپی هەر یەکێتی و پارتین؟ وەکو ئیتیحادە فەرعەکان هەر یەکێتی و پارتین؟ وەکو ئیتیحادی فەرعی سلێمانی هەمووی هەر یەکێتیە؟ وەکو ئیتیحادی هەولێر هەمووی هەر پارتیە؟ ئێمە بێ ئەو پرسیارە بکەین ئایا ئەم ڕێکخراوی لالیگایش کە دروست بووە هەمووی بنەماڵەی شاهانەیە؟ هەمووی بنەماڵەی کەتەلۆنیا هەمووی خەڵکی کەتەلۆنیا یا لە چیەوە دروست بووە؟ ڕێکخراوی لالیگا پێک هاتووە لە هەر 20 ئەندامیانە بەشدارەکە لە خولی پلەیەکی ئیسپانی. واتە ئەمساڵ کە ڕیاڵ ئۆڤیدۆ سەرکەوتووە هاتەوەتە شوێنی نوێنەری یانەی قادش کە وەرزی ڕابردوو دابەزیوە. کەواتە هەموو ساڵێک ڕێکخراوی لالیگا ئەندامەکانی بریتین لە هەر 20 یانە بەشدارەکەی خولی پلەیەکی ئیسپانیا. دابەش نەبووە بەسەر دوو حیزبە، نە، نوێنەری هەر 20 یانە بەشدارەکە، وەکو خولەکانی ئێمەش نییە بەس لە کاتی قورعە ڕاکێشانە نوێنەری هەرموو یانەکان ئامادە بێ و ماباقی تر نوێنەری هیچ یانەیەکی لێ نەبێت، نە، نوێنەری هەر 20 یانە بەشداربووەکەی لالیگا لە نێو ڕێکخراوی لالیگادان و کاتێک یانەیەک دادەبەزێت نوێنەرەکەی ڕاستەوخۆ لە ڕێکخراوی لالیگا یەتە دەرەوانێ و ئەو یانەیەی کە سەردەکەوێت نوێنەرەکەی دێتە ڕێکخراوی لالیگاوە. کەواتە ڕێکخراوی لالیگا، ئەم مەفهومە تێگەین، ڕێکخراوی لالیگا وەکو ئەندامەکانی، تکایە گوێم لێ بگرن با بابەتەکەم تاوکەم دوای گوێ لە کۆمێنتەکانیشتان ئەگرم و سەیری کۆمێنتەکانیشەکەم پێکەوە دەیخوێنەوە. واتە ئەندامەکان دەگۆڕێت بە پێی یانە بەشداربووەکان لە خولی ئیسپانی. ئەمە ڕێکخراوی لالیگایە. ڕێکخراوی لالیگا ڕێکخراوێ نییە بە عەنتەریاتی تیباس بەڕێوە ببرێت. چۆن بە عەنتەریات؟ تەبعەن کێ سەرۆکی ئەم ڕێکخراوەیە؟ خافێر تیباس لە ساڵی 2013 وە سەرۆکی ئەم ڕێکخراوەیە. لە کۆی هەڵبژاردنەکانی ژۆ نزیک بە 12 ساڵە هەموو جارێک هەڵبژاردن کراوەتەوە جارێکی تر هەڵبژێراوە. ئەی کێ وای کردووە تیباس هەڵبژێرێتەوە؟ ئایا مەلیکی ئیسپانیا وتوێتی تیباس دەبێ هەڵبژێرێتەوانێ؟ ئایا بە عەنتەریات تیباس لەو شوێنە؟ نەخێر. ئەو 20 یانەی کە بەشدارن نوێنەری ئەو 20 یانەیە دەنگانیان کردووە بۆ تیباس کە هەڵبژێرێتەوانێ. نوێنەری بەرشەلۆنە دەنگی یاوە بە تیباس، نوێنەری ڕیاڵ مەدرید دەنگی یاوە بە تیباس لەوەی کە هەڵبژێرێتەوە. نوێنەری ئەتلەتیکۆ مەدرید دەنگی پیاوە، نوێنەری ئیسپانیۆل دەنگی پێیاوە. ئەمانە دەنگیان ناوە بە تیباس دەرچوونەتەوە. خۆ من لای خۆمان نییە کاکە هەر چوار ساڵ جارێ بڵێ وەڵا ئەم ئەمینی پلەی حکومی گۆڕا یەڵا ئەم جەماعەتی ئەم بەرەی نزیک ئەم لا لایان بەرەی ئەو لا بخەرەوە. نەخێر ئەو عەشواییە نییە. ئێوە لە خۆتانەوە سەیر مەکەن، لە وڵاتی خۆمانەوە سەیری ئەم شتانە مەکەن. بۆیە تیباسیش کە بەردەوامە لە پۆستەکەی بە پاڵپشتی ئەم 20 نوێنەری ئەم 20 یانەیە بەشدارە، بە دەنگانی نوێنەری ئەم 20 یانەیە بەشدارە و لە پۆستەکەی بەردەوامە. ڕێکخراوی لالیگا تەبعەن بتێ و نەتەوێ ڕیاڵ مەدرید دەکرێ گلەیی هەبێ، بەرشەلۆنە بێ گلەیی هەبێ، بەس کۆی گشتی 18 یانەکەی تر کە بەشدارن لە خولی ئیسپانی هەمیشە گلەییان لە بەڕێوەچوونی یاریەکانیان هەیە بەرامبەر بە ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە. ئیتر ساڵێک ڕێژە زۆرەکە لە بەرشەلۆنە گلەییەکەن، ساڵێک دوو ساڵ سێ ساڵ ڕێژە زۆرەکە گلەیی لە ڕیاڵ مەدرید دەکەن. بەڵام کۆی گشتی 18 یانەکەی تر گلەییان هەیە لە بەڕێوەبردنی یاریەکانیان بەرامبەر بە بەرشەلۆنە و ڕیاڵ مەدرید. ئایا ئەمە ڕاستە؟ بەڵێ ئەمە ڕاستە. ئەمەیان ڕاستی. بۆ؟ ناوی ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە واتای گەورەی ڕێکخراوی لالیگا. چونکە ئەگەر ناوی ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە نەبێ سەنگ و قورسایی ڕێکخراوی لالیگا بەو جۆرە نابێ. ئەتلەتیکۆ مەدرید ناتوانێ ئەو شکۆیە با بە ڕێکخراوی لالیگا. ڤالێنسیا ناتوانێ ئەو شکۆی باتێ، بلباو ناتوانێ ئەو شکۆی باتێ. بەڵام ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە ئەو شکۆیەی نیە، زەنگ و قورساییەکی نیە هەم لەسەر ئاستی ئەوروپا هەم لەسەر ئاستی جیهان. بۆیە ئەمە وای کردووە کە ڕاستگۆییەک هەبێ لەوەی کە ڕێکخراوی لالیگا، تەبعەن ئێستا چمە تەفاسیلەوە دڵنیام لە تەفاسیلا شتی زیاتری تایە. بۆ ئەوەی کە ئەم کەسە بەردەوام بێت تخوا کوڕە تاقانە چوارباخی لە خۆتەوە فەلسەفە لێمەیە لەبەرەوە لە خۆتەوە تۆ نە لاپۆرتای نە ئەندامی دەستەی کارگێڕی بەرشەلۆنەی ئێستا بۆت باسەکەم ئەوانێ کە تیباسیش چۆن هاوکاری تۆی کردووە لەبەرەوە خۆتان مەکەن بە عیملاق یەکسەر بەشێکی جمهوری بەرشلۆنەیە خۆیەکا بە عیملاق دانیشێ خۆیە نوێنێ و خۆیەکا بە نمونە لەبەرو گوێ لە بابەتەکە بگرە ئەنجا توانی قسە بکەی لە خۆتۆ دەنگمان نەیاوە بە تیباس و وەڵا لاپۆرتاکەشت و وەڵا پیرێزەکەش کان جاشی تیباسن و با چاک جاک بزانی ئێستا چمە سەر تەفاسیلەکەی. طبعا ڕێکخراوی لالیگا بە هەموو شێوە مراعاتی بەرشلۆنە و ڕیاڵ مەدرید دەکات چونکە سەنگ و قورسایی بەرشلۆنە و ڕیاڵ مەدرید لە ڕێکخراوەکەیا زۆرە و ناژێ بە تەنها لایەنگری دانەیەکیان بکات چونکە ئەگەر هاوسەنگی باڵانس ڕانەگرێت لە خولی ئیسپانیا ئەوە تێک دەچێت باڵانسەکە و بە تەنها ڕکابەری یەک تیپیان بێنێتەوە و سوودی لێ وەرناگرێت ئەگەر بزانن لە ماوەی ڕابردووش زۆر هەڕەشە و گوڕەشە کراوە لەوەی کە بەرشەلۆنە چێتە فەڕەنسا ڕکابەریەکە و چێتە خولی فەرسوان، بەڵام نەخێر ڕێکخراوی لالیگا هەموو داواکاریەکانی بۆ جێبەجێ گەیاندوون لە شوێنێک و قەرەبووی بۆ کردوونەتەوانێ و تا لەناو هەموو یارەکانیش کە تەحدید کراوە بۆی کە یاریەک بەشکە بەرشلۆنە سەرچاوەیەکی داهاتی زیایە وەرگرێ یا لە یاری ڤیاڕیاڵا بۆیان تەحدید کردووە بەشکە بچێت لە ئەمریکا بیکا بەشکە پارەیەکی زیاتر بەم بە بەرشەلۆنە لەبەرئەوە کە زانیاریتان پێ نیە لە خۆتانەوە قسە فڕێمێ من چۆن بۆت دەسەلمێنم لەوەی کە ڕێکخراوی لالیگا هاوکاری ڕیاڵ مەدرید و بەرشلۆنەی وەرە بەس نمونەی ئەم ساڵت پێڵم ناچمە سەر نمونەکانی ڕابردوو بەس نمونەی ئەم ساڵت پێ دەڵێم دووشتی نایاساییت پێڵم کە تێبگەی لەوەی ئەمە بۆ ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە ئەکرێ بۆ تیپەکانی تر ناکرێ و تیپەکانی تر ناتوانن بکەن. ماستانتۆنۆ ئەم ساڵ هاتۆتە ڕیاڵ مەدرید خۆتان زان ژمارەی درێس کە لە ئیسپانیا دەدرێت بۆ یاریزانەکان کە ناونووس ئەکرێ لە یەک تا 25 خۆتان ئاگاداریە تەنانەت ئارنۆڵد کە ژمارە 66 خۆی واریز ڕقم 66 دڵخوازی خۆیەتی هاتۆتە ڕیاڵ مەدرید ژمارە 12 ئەگرێ لە دوانزەی وەرگرتووە لەبەری ڕێکخراوی لالیگا پابەندی ئەمەیە. ماستانتۆنۆ لە لە لاوانی ڕیاڵ مەدرید ناونووس کراوە بەڵام ئەگەر بێتە پلەیەک ناتوانێت بە ژمارە سیەوە یاریکە ڕێکخراوی لالیگا هاوکاری ڕیاڵ مەدریدی کردووە لەوەی کە ئاز تەمان شتەکەش زۆر ئاسایشە بەڵام ئەمە هاوکاریە چونکە تۆ هەر لەو لا ناونووست کردووە نابێت لەو سەرەتایە بێت دەبێت چەند یاریە بکا خۆی وەکو قانونی چەند یاریە بکات لە تیمی لاوانەکە ئەنجا تۆ بێنیتە تیپی یەکەم یاری پێ بکەیت بەڵام ئەمان هاتوون بە ژمارە سیەکەوانێ تەبەن تە لا سەراسی لاوانە تۆ بۆت هەیە بەر ژمارەیەکەوە بێ یاری بکەی لە خولی ئیسپانیا یعنی ئەم ئەمە ڕێ پێدراوە بەس کاتێک لە تیپی یەکەم ناونووسکرای ناتوانی بە هەموو ژمارەیەکەوە یاری کەی هاتووە هاوکاری ماستانتۆنۆکە لە کاتێکا لە لاوان ناونووس کراوە، بەڵام شەقی لە تۆپ نایەوە لە لاوانە هاتووە لە پلەیەکەوە یارییەکە بە ژمارە سیەوانێ و ڕێکخراوی لالیگاش هیچ کێشەیەکی نییە. ئەمە هاوکارییە. بابەتێکی دیکە بەرشەلۆنە تیپەکە لە ئەزمەیەکی دارایی قوڵایە وایە؟ ڕاپۆرت تەقدیم کراوە، بەرشەلۆنە کردنەوەی یاریگای کامنوی دواکەوتووە، کورسیە VIP یەکانی فرۆشتووە. ئەزانن لە بەرامبەر ناونووسکردنی یاریزانەکانی بەرشەلۆنە، بەرشەلۆنە هاتووە چی کردووە؟ هاتوون موڵکی تایبەتی موڵکی تایبەتی هاتوون. موڵکی تایبەتیان وەکو بەڵگەیەک خەواندووە لە پێناو نانووسکردنی یاریزانەکانی تر لە کاتێکا بەپێی دەقی یاسایی بە هیچ جۆرێک تۆ ناتوانیت یانەیەک بی موڵکی تایبەتی بۆ وەکو بەڵگەنامە بخوێنی بۆ بخەوێنی. تۆ دامەزراوەیەکی تۆپی پێی تۆ نزیک بە 140 هەزار ئەندامت هەیە نابێت کەسێک بێت موڵکی شخصی خۆی بخەوێنێ بۆ ناونووسکردنی یاریزان بۆ یانەیەک چونکە ئەم یانەیە خۆی هەیە داهاتی هەیە لەسەر ئەو داهاتە بەڕێوەچێ لەسەر ئەو خەرجیانە بەڕێوەچێ لەسەر موڵکی شخصی ئەحمە و مەحموو بەڕێوە ناچێت بەڵام ڕێکخراوی لالیگا هاتووە ئەم هاوکاری بەرشەلۆنەی کردووە قەی چیەکە بابێ بۆ بەرشەلۆنەیە کێشەمان نییە بابێ ئەم وەکوین ئەمە ئەمە کرێ بۆی داهات زیاکە و بەرشەلۆن فلانە یاریزان ناونووس بێ لە ڕیزەکانی بەرشەلۆنە ئەمە پارێزبەندیکی ترکە بۆ ڕیاڵ مەدریدەم پارێزبەندیە کراوە بۆ بەرشەلۆنە ئەم یانەیە ئەم پارێزبەندیە کراوە ئەمەش چیمان پێڵێ پێمان ئەڵێ هەموو کاتێ ڕێکخراوی لالیگا باڵانس دروست دەکاتەوە لە نێوان ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەیە ئەگەر دیقەتیش بەن حاڵەتەکانی تەحکیمی هەمیشە سوکە باڵانسێکی تیا بۆم تیپە بابزانین چ ئەو ئێستەش ئەڵێ پەنارتیەکەی چوامینی پەنارتیە ئەم ئەم ئەمم کاکەژی نووسیوێتی ئێستەش ئەڵێ پەنارتیەکەی چوامینی پەنارتیە کاکە گیان بڕۆ یاسای تۆپی پێ بخوێنەرەوە قوربانی دڵت بم خۆ یعنی تۆ عەیبە ئێمە هەر بچینەوە سەر یەک قەوان وریابە کاکە وریابە یعنی لەو دۆخە دەرچن لەو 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 مێشکە دەرچن پەنارتی چوامینی پەنارتی نییە پەنارتی نییە بە یاسا پەنارتی نییە دەست بۆ خوارەوە بێ پەنارتی نییە مەودا کورت بوو پەنارتی نییە ئەی بۆ خاتری خوا ئێوە هەر ناتانەوێ فێر بن بەخوا من comment داخەم باشتر ینی لە بەجدی لەگەڵ ئەوانەیە هەڵناکرێ با من باسەکەی خۆم تاوەکەم ئەم یاسانی کە دانراوە لە ئیسپانیا بۆچی دانراوە؟ با بزانین ئەم یاسای سەقفی مووچەی بۆچی دانراوە؟ تەبعەن من قسە بۆ وانە ئەکەم کە یانەوێ فێر بن، قسە بۆ وانە ناکەم کە بڕیاریان ناوە کە ئینتیخابات کرایەوانێ بڕۆن پەڕڕۆکە هەڵگرن و پێشی سەیارەکە بگرن و هەر عەینەن شت بەردەوام بن. لەبەرئەوەی من حەزم بە کەسێکە کە بیەوێ بیر بکاتەوە و بیەوێ فێر بێ، حەزم بە کەسێ نییە بیەوێ لە چاڵەکەیا بێ هەر لە چاڵەکەیا بڕوا و بخولێتەوە بخولێتەوە تۆ زانین دەرناچێ ئەوە دەرناچێ بێ حەبلێکێ بۆ بخەنە خوارەوانێ دەستێ بە حەبلەکەوە بگری دوو قاچ هەی بە دیوارەکە هەڵبەزیتەوانێ ئاوا دەرەچی لە چاڵەکە نەک بە خولانەوە و ئاوا دانیشی هەر گێژ بخۆیتەوە لە ناو چاڵەکە بەو جۆرە دەرناچی دڵەکەم. بۆ ئەم ڕێخ ئەم یاسایە بۆ دانراوە ئەم یاسایە بۆ ڕێ دانراوە تەبعەن وەکو سەرەتای دانانی یاساکە هیچ کێشەیەکی نەبوو کە لە ئیسپانیا دانرا بۆچی دانرا بۆ دانرا کە یانەکانی ئیسپانیا تووشی مایەپووچ مایەپووچبوون نەبن، چونکە پێشتر ئێمە لە ئینگلتەرا و لە کۆمەڵێ شوێنی تر کۆمەڵێ یانمان نەمانبینی تووشی مایەپووچبوون هاتن، یانەکان دابەزین. بۆیە ڕێکخراوی لالیگا هات ئەم یاسایەی پەیڕەو کرد و هات سەقفی مووچەی بۆ یانەکان تەحدید کرد و لەسەر ڕاپۆرتی دارایی کە لە هەموو سی شەشێکا یانەکانی ئیسپانیا تەقدیم یەکەن و سی شەشی ساڵی داهاتوو بە هەمان جۆر تەقدیم یەکەن و دوایی بەراوردکاری لەم بەینەیا ڕووێیاتوە ئایا تۆ خەرجیەکانت چەند بووە ئایا تۆ داهاتەکەت چەند بووە و بەراوردێک لەمە کرێ بە پێی ئەمە تۆ بارودۆخی تیپەکەت ڕێدەخرێتەوە و ڕێژەی گرێبەستکردن و هاتووچوونی یاریزانت بۆ دیاری دەکرێت ئەمەش تەنها لەو پێناوەیە کە یانەکان مایەپووچ نەبن یاخود ئەوەتا یانەکان هەنێ جار ئەگەر بینیبێتان یانەی میلان ئەم دۆخەی زۆر لێ بەسەر هات میلان سەرەتا فرۆشرا بە دوو کەسایەتی چینی بەڵام ئەم دوو کەسایەتیە چینیە لە بانقی ئیلیۆتەوە پارەکەیان بە قەرز وەرگرتبوو کاتێ پارەکەیان لە مودەی خۆیان نەیاوانێ مایەپووچ بوونیان ڕاگەیاند بانقی ئیلیۆتیش خۆی هاودەستی گرت بە سەر یانەی میلاندا و ئەو دوو کەسەش هیچ پەیوەندیشیان بە خاوەنداری میلانەوە نەما و یانەکە بوو بە یانەی ئەو بانقە بۆیە ئیسپانیا نەیویستوە ئەم حاڵەتانە لە ڕێکخراوی لالیگا نەیویستوە ئەم حاڵەتانە لە ئیسپانیا دووبارە بێتەوە و نەیویستوە یانەکانی ڕووبەڕووی ئەم مایەپووچبوونە بوون بۆیە ئەم بارودۆخەی کردووە تەبعەن سەقفی مووچە چییە داهاتی یانەیە مەساریفی بەڕێوەبردنە بە کارگێڕی و هەموو کەسەکانەوانێ بڕی قەرزە کە دەبێت بیدەیتەوە لەو ساڵە چونکە زۆربەی زۆری یانەکان قەرزارن بڕێکت بۆ دیاری ئەکرێ لەوەی کە تۆ ئەم قەرزە بدەیتەوانێ و ئەو قەرزە ڕێکی کەیتەوانێ. تەبعەن با لە وەرزی ئەمساڵا با چاک بزانن تا چەند ڕۆژێک پێش دەستپێکی خول 158 یاریزان تۆمار نەکرابوو بەر دوو خولی لالیگا و سیکۆندا یانەکان ناچار بوون ئەستێرەکانیان فرۆشن بۆ خولەکانی تر بۆ ئەم یاریزانانە ناونووس بکرێ و باڵانسەکە لە سەقفی مووچەیە ڕێک دەخرێتەوانێ. لالیگا داهات چۆن دابەشەکرێ کە لە سەتا نەوەتی ئەم داهاتە دائەنرێ بۆ یانەکانی لالیگا ئەو داهاتەی کە یەتە ناو لالیگاوە لە سەتا نەوەی دادەنرێت بۆ بەڕێوبردنی یانەکانی ئیسپانیا ژیرە گیان قوربانە بم ئەمە قەراری خۆتە دەبڕۆ بۆ لای یەکێک لەوەی کە من من هیچ مەجبور نیم پاکانەوە بۆ بۆ بکەم باسی من من جامەلەت بکەم لە بەرشەلۆنە لای من بەرشەلۆنە ئەمەیە ڕیاڵ مەدریدیش ئەمە قیمەتەکەیەتی هەردووکیشیان بەشکە جوان جوان تێبگەی وازح بێ لات فلۆرنتینۆ پێرێس و دەستەی کارگێڕی ریال مەدرید، خوان لاپۆرتا و دەستەی کارگێڕی بەرشەلۆنە بەشکە جوان جوان بابەتەکە تێبگەی هەر هەموویان جاشی تیباسن، هەر هەموویان گوێڕایەڵی فرمانەکانی تیبازن، هەموو ئەو سیاسەتەشی ئەیکەن بە کەناڵی ریال مەدریدەوە بە کام بە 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 مۆندۆوە بە دیپۆرتیڤۆوە بە هەمووانی لە بەرشەلۆنەشە بڵاوەکرێ هەر هەموویان درۆکەن. هەموویان لە ژێرەوە بەرژەوەندیان وەکو یەکە، پێکەوە لێ خۆن، پێکەوە پابەندن پێی، ئێستەشی لەسەر بێ، ئێستەش ئەم دەقەیە، پڕۆژەی سوپەرلیگ، پڕۆژەی بارتۆمیۆ و پڕۆژەی ڕۆسێل بوو و پڕۆژەکە لە لاپۆرتاوە هاتە دەستی پیرێز و پێرێز کرا بە سەرۆکی بۆی ئەم پڕۆژەیە بەڕێوە بچێ. لەبەرئەوە تۆ دانیشتووی لە ژێرەوە من ئاگام لە سەرەوەیە تۆ لە ژێرەوە دانیشتووی بەم ئینەی خۆ دەچی بە ڕێوانێ من لەم دیوانی من لە دیوێکی باڵاترەوە سەیرەکەم وانێ ئەمانە هەمویان لێک دەورا خولێنەوە لێک ئاخو نەخۆن لەبەرەوە تۆ باوەڕ بەمەکەی تو یانەی خۆ بێری دەزانی بە قوربان بڕۆ بۆ ئەو شوێنەی کە خزمەتی تۆکان بەم جۆرە زانم خزمەتکە با باسی ئەو سایانەوەیە بکەین جا تاوان ئەڵێن ئەڵێن محەممەد بۆ هەنێ جار قسەکانی ڕەقەیە توڕابێ لەبەرەوە توڕابم و قسەی ڕەقەکەم لەبەری من خۆم مانوەکەم بابەتێ زانیاریت بۆ کۆکەمەوانێ یەم دانیشم بۆت باسەکەم کەچی تۆ هەر لەو چاڵەی هەر پەلەقاژە تەتوێ بەبێ هۆ بەبێ خۆ هەوڵێ بی بیتە دەرانی خۆ من ناتم قسە بۆ فڕێ بە مۆکوانی تە دانیشم هەر قسە بکەم بەبێ و شتێکم پێ بێ من ناتم بە دەلیل قسە بۆ بکەم تۆ بە قسەی گیرفانی خۆتێکی دە تۆ بۆ خۆتی بکە تۆ تا هێشتا دانیشتی بۆی چوامینیاڵی پەنارتی ئێ من چی قسەیە لەگەڵ تۆیا بکەم من چ مناقەشەیە لەگەڵ تۆیا بکەم تۆ تا ئێستاش بۆی چوامینی بڵێی پەنارتی یا من چ مناقەشەیە لەگەڵ هاندەری ڕیاڵ مەدریدا بکەم ئێستاش بە گۆڵەکەی لیڤاندۆڤسکی ڕیاڵ سۆسیدا دەڵێ ئەڵێ ئۆفساید بوو مادام ڕێکخراوی لالیگا وتی وەڵای نە سەری خۆم بۆ ئێشێنم نە سەری خۆم بە تۆ ئێشێنم لەبەری کەستان ناتانوێ فێربن و کەسیشتان لێی نازانن ئەو سایانەوەی لالیگا وەرە با ئەم مەهزەلەیەتان پێ بڵێم بەشکە بزانن کە ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە سەر بە جۆگەکەی تیباسن پێکەوە لەگەڵ تیباسا ئەخۆن. وەرە بزانە خەریکی چ خواردنێکن چۆن دابەشیان کردووە. ئەم ئەندامانی ڕێکخراوی لالیگا کە ئێوە تاوانباریان ئەکەن بە لایەنگری ڕیاڵ مەدرید یا لایەنگری بەرشەلۆنە ئایا بالفعل وایە جارێ لایەنگری ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەن یا نەخێر دەست تێکەڵاون لەگەڵ ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەیا و هەژدەیانەکەی دیکە بوونەتە قوربانی. خۆ مە بە قسەی زل و بە فەلسەفە لێیان نابێ. ئەمە بە داتا بێ بە داتا سەیان نەوەی دابەشکاریمان هەیە لە داتەکانی لیگە سەیری کەن چۆن دابەشەکرێ سەدا پەنجای ئەم داهاتە بە یەکسانی بەسەر هەر بیزیانەکەی لالیگایە دابەشەکرێ باشە سەتا 50 بۆ دابەشەکرێ ئەی ئەوانی تری چۆن دابەشەکرێ ئەوانی تر بە پێوە دابەشەکرێ کە ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە خاوەنی چین بە پێی یاسایە بۆیان دابەشەکەن سەیرەو مەهزەلەیە ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە خاوەنی چین بە پێوە بۆیان دابەشەکرێ سێم ئەم ئامارەکە تەمە خۆدانزان لە خولی ئیسپانیا تا 100 ساڵی تری ژامار وەربگری ڕیاڵ مەدرید بەرشەلۆنە بە ڕیاڵ مەدرید یەکەمە بەرشەلۆنە دووەمە بەرشەلۆنە یەکەمە ڕیاڵ مەدرید دووەمە ئەمە ناگۆڕێ شتێ نییە کە بگۆڕێ مەگەر ساڵ پێنج ساڵ جارێ شەش ساڵ جارێ ئەتلەتیکۆ مەدرید بێ نازناوێ بەرێ ئەویش نایەتەوە ناو معادلەکە لەبەر کە داتای پێنج ساڵ وەرەگرنەوانێ ئۆتۆماتیکی ئەتلەتیکۆ مەدرید دیسانەوە چێتە دەرەوە هەر ڕیاڵ مەدرید و بەرشلۆنە مێنەوە. سەتا 25ی داتەکە بەدەر لەو سەتا پەنجایە سەتا 25ی داتەکە بەپێی ئەنجامەکانی تیپەکەیە کە لە لالیگا لە کۆتا پێنج ساڵا تۆمار کراوە. ئەم پارەیە بۆ کێ؟ بۆ ئیشبیلیەیە؟ بۆ ئەتلەتیکۆ مەدریدە ئەچێتە گیرفانی فلۆرنتینۆ پیرێزەوە ئەمە بە بەری ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەیا دادوراوە. ڕێکخراوی لالیگا ئەم 125 ڕێک ئاوا هاتووە بە ڕیاڵ مەدید و بەرشلۆنەی تو ئاه وەرن جوان جوان با ئەمەتان بە بەرا دادورم جوان. هەموو شتێکی جوان جوان بە بەرا دادوریون ئەمە سایە 25 ی ترمان ڕێ جگە لەوەی پشکیان لە سەدا پەنجاکەیە لەم سەدا 25 ئەم پشکە مووی بۆ ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە چێ سا 25ەکەی تری چۆن دابەشەکرێ تا کۆی گشتیەکە بڵێن سا پانزەکە سا 25ەکەی تری چۆن دابەشە بەپێی کاریگەری بڕی هاندەر. ئاه ئاه لەو خاڵە کە موهیمە. بە پێی کاریگەری بڕی هاندەر. ئی خۆ بکوژیت و خۆ بڕی هاندەر هەر ریال مەدرید و بەرشەلۆنێ. نەک لە ئیسپانیا لەسەر ئاستی جیهان. بە پێی کاریگەری بڕی چیتر بە پێی کە پارە چەند سەرفەکەن. ئێ هەر ریال مەدرید و بەرشەلۆنە زۆرترین پارە سەرفەکەن. ساڵێ جارێ گەر ئەتلەتیکۆ مەدرید بڵێ پارە یعنی بۆ نمونە زیاتر سەرف کرد پس هەر دوانە یعنی پاری زیاتریان پێویستە بۆ گەشت و بۆ بەشداری پاڵاوانتی بۆ مۆمانە ساحب سوێنجیش وەڵا بە پێی ڕێژەیان دەرم ڕێژەی کیان دەری زۆرترە یعنی 125 150 بۆر پەنجایانەکە 125 بەم پێیە دابەشەکرێن لە پێنج ساڵی ڕابردووە کام دویانە ئەنجامیان باش بووە وەڵا ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە 125 بەگەی کاریگەری زۆری هاندەران کێ کامیانە هاندەروینیان زۆر وەڵا ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە ئیتر تۆی فەلسەفەی چیم بۆ لێ تیباز مەدریدیە و تیباز لای مەدریدە و تیباز ئەمە تیباز ئەمە دابەشەکە کاک تیباز ئەمە بەڕێوابە تیباز هاتووە تەرحی کردووە بۆ بەرشەلۆنە یاریە بەرە ئەمریکا با 40 ملیۆنێ بینێ. تیباز هاتووە بە نایاسایی موڵکی تاکەکەسی وەرەگرێ بۆ ناونووسکردنی یاریزان. تیباز هاتووە ماستانتۆنۆی تۆمار کردووە لە تیپی لاوانە بەڵام تۆ یەنی لە تیپی یەکەما یاری پیەکەی بە ژمارە سی و هیچ کێشەیەکی نییە. تۆ ئەتەوێ بە من بڵێی تیباز کێیە و کێ نییە؟ تۆ ئەتەوێ پێم بڵێی کێ لەسەر چ ڕێگەیەکە و کێ لەسەر چ ڕێگەیە نییە؟ من لە پڕۆژەی سوپەرلیگەوە پیایم کە کاک لاپۆرتا و کاکە پیرێز چەند هاوبەشی یەکن. تۆ دانیشتووی شەڕەکەیەکەی ئەمە هەر وەکوی لای خۆمان وایە. بەری سەرەوە ڕێکوە بنەوانێ دوای انتخابات چۆن حکومەت پێک بێن و چۆن دروستی کەن دوایەوە لە خوارەوە برا برا ئەکوژێ. هەر وایە هەر وایە ئەمە ئەمەش هەر وایە ئەمەی ڕیاڵ مەدرید بەرشلۆنەش ڕێک وایە لێی نابێتەوە. ئەم دانیشێ بە گیانی ئەوە دانیشێ بە گیانی ئەو بە منەڵێ فڕە پێونێ و بەڵێ فڕە پێونێ خۆ من کێشەم نییە لێی بەخوا من هیچ هیچ کێشێکم نییە من دانیشتم بابەتەکە بۆ باسەکەم ئەگەر توێ تێبگەی من لە خزمەتام ناشتێ تێبگەی بڕۆ هەر لە خزمەتام بڕۆ لە شوێنی تر بەڵام ئەوە ڕێک وایە بەری سەرەوە کۆ بنەوە حکومەتەکە پێگەێنن لە ژێرۆش ئەیان باخیەکە شەڕەکەن ئەمە کوژێ ئەوە بڕێ ئەوە گیرێ ئەو کێشە نییە هەمیش دانیشتووە ئەم شەڕەکاتەوە یعنی تۆ وەرە سوود لەمە وەرنەگری بچی بۆ سوودەش وەرگری ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە یەک بەرژەوەندین لە ئیسپانیا لێگا خونەخۆن داهاتەکەیان لە یەک شوێنە وەرەگرن و یەک کەسی ژاوکاریان نەکا کە تیباس نە بە باوەڕ بە کەناڵی ڕیاڵ مەدرید کە کە دانیشێ تیباس تاوانبارەکە و قەزیەی نیگێرا و ئەم حەکەم وای کردمە بەخوا هەمووی درۆوەکەن هەمووی سیاسەت. نە باوەڕیش بە بەرشەلۆنە بکە لەم لا ئەڵێ ئەمە وا و ئەمە هێرناندێز هێرناندێز ئەوە ینی ڕیاڵە و ئەوە وایە و ئەوە بەخوا ئەویش درۆکە ئەویش ڕێک بەرژەوەندیەکان لەگەڵ یەکە کاتێ بەرژەوەندیەکە لە قەبێ ئەڵێ کاکە ئەم هاوسەنگی یەکسان کەرەوە بڕۆ بۆ منە ئەم هاوسەنگی یەکسان کەرەوە بوێرەوە بۆ منە هیچ لە مەسەلە ناگۆڕ ئەگەر وابێت ئەگەر وابێت تۆ وەرە ئەم شتانە تەتبیق مەکە وەرە با ئەمانە نەبینین لێوەیە وەرە داهاتەکان وەکو ئینگلتەرا وەکو یەک دابەشکە وەرە مەچۆ پێوەری پێنج ساڵ وەرگری وەرە مەچۆ ڕێژەیان دەروەرگری بۆ 125 داهات ئەم غەدرانە مەکە ئەم هاوکاری بەرشلۆنە مەکە بەم و ئەم هاوکاری ڕیاڵ مەدریدیش مەکە بەوە فریای comment ناکەوم کاتم کۆتایی هات بەڵام من ئەم بابەتەم پێشکەش کردن بۆچی پێشکەشم کردن تاوان من بابەتەکەەوە بابزانن ئاوا ئەم جارە خۆتزان من هەمیشە بە وەرەقەیەکی سپیەوە یەم بەرنامەتان بۆکەم بەڵام ئەمڕۆ هاتم بابەتێکم بۆ کۆکردنەوانێ بەشکە وەڵامی پرسیارەکانتان بینەوە بەشکە وەڵامی ئەو دەنگ و قسە و قسەڵۆکە ناشینانە بینەوە کە لە دوای تەواوبوونی یاری ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەوە کرێ وەڵامی ئەو پڕۆفیسۆرانە بینەوە کە خۆیان ئەکەن بە پڕۆفیسۆری ڕیاڵ مەدرید و دانیشەیی نەکا خۆی ئەکا بە پڕۆفیسۆری بەرشەلۆنە دانیشەیی نەکا لە قسەی گیرفانی زیاتر هیچ تێ نەکا ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە لەگەڵ تیباسا لەناو یەک ئاخوڕن لە یەک چاڵە خۆن لە یەک بانقە خۆن لە یەک پارە خۆن ئەو پارەیەشی وەریەگرن ئۆتۆماتیکی دابەشەکرێتەوە لە بەرژەوەندی خۆیانە. من ئەم قسەیەکەم و لی بەرپرسیارم، لیگا لە خزمەتی ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەیە، هەر هەژدەیانەکەی دیکە قوربانین، کێش ئەڵێ وا نییە، من ئامادەم بەڵگە پەنجەیەکەم بە چاوێ.